من يسطا على بردم مالباني السير خصني حوليرم لشاري حولير ليرا دا هاو كاريكاني هفال بافل زلال طالباني قيشوتا شاري حولير وويدا بندريت اوا هاو كاريكانا امش لدواي اودي كا لاتسان روش راودو بهوي شابولشي باران بارين اوا شاري حولير بارانش بخوري قرتوا ودواتريش ساعة سيشو لافاويك تن شوينيكو تن ناوتيه چي زياد زياد شاري حوليري قرتوا باو هواد تندین هاولاتی و تندین خانو تندین دانشتوانی شاری هولر لناو تا زیادی کنن لگارا که زیادی کنی شاری هولر زیانی هم برکت هم زیانی جاری هم زیانی مادی با ما باست و با ما باستی اوی که توزگ ل آزار و ل خمکانی هاولاتیانی شاری هولر دانشتوانی او گارا کنن کم کرده ولی سر راست پردی هوال بافل زلال طالبانی چەندین تۆن هاوکاری و خواردن و پێداویستی گەیشتە هەولێر بە مەبەستی وەرگرتنی زانیاری زیاتر مەحموود خۆشناوم لەگەڵ وتەبێژی مەڵبەندی سەی ڕێخستنی هەولێر سڵاو دەبێ و ئەوکاتت باش هاوکاریەکان تازە گەیشتن چین دوای گەیاندنی سڵاو سەرخۆشی هەواڵ بافڵ زەلاڵ تاڵەبانی و یەکێتی شمالی کوردستان بۆ کەسوکاری قوربانیانی لافاوەکەی هەولێر ئەمڕۆ کاروانی یەکەمی هاوکاری و بشبەشێکە لە پێداویستی هەنووکەیی بۆ لێ قەوماوان و زیانەکەوتوانی لافاوەکەی هەولێر گەیشتە هەولێر ئەمە بەشێکە لەو ئەو ئەرکانەی کێچمانی کوردستان خستۆتی ئەستۆی خۆی بۆ هاوکاریکردنی ناوخاوان لە ڕۆژانی سەرەتای لافاوەکە لە هەمان ئەوەی کە بەڵبەندی سێ هەولێر و تیمی یەکێتمانی کوردستان بە ئەرچی خۆیان زانی کە هاوکاری لە قەوماوان بکەن ئەمڕۆ وەکو دەبینێن کاروانی یەکەمی هاوکاریەکانی هەواڵ بافڵ زەلاڵ تاڵەبانی گەیشتە هەولێر ئەمە بەردەوام دەبن بۆ سەرجەم ئەو زیان لەکەوتوانە و لێ قەوماوانی لافاوەکانی هەولێر بە گشتی ببێ ئەوەی جیاوازی لە بینی هیچ کەسێک بکەین بە ئەرچی خۆمان زان وەکو شمانی کوردستان هیوادارین تەمان ئەوە لە ڕێگای هاوکاری و کەلوپەلی و پێداویستی دەبێت لە هەمان کاتیش ئێمە و کشمانی کوردستان لە ڕێگای تیمیمە لە پەرلەمان تیمیمە لە حکومەتی هەرێمی کوردستان لە ڕێگای حکومەتی خۆجێی هەولێر هەوڵەکانی خۆمان سەر دەکەینەوە بۆ ئەوەی لە ڕێگای حکومەتەوە هاوکاریەکان زیاتر ببن قەرەبووی زیانەکەوتوان و لێ قەوماوان بدرێ بە هەمان کات ڕێگر بین لە بەردەم ئەوانەی کە جارشتر ئەم ئەو کارەساتە دووبارە نەبێتەوە بەڕاستی یەکێتمانی کوردستان بە ئەرچی خۆی دەزانی دیسانەکە دووبارەی دەکەمەوە جگە لەوەی کاروانی یەکەمی هەواڵ بافڵ زەلاڵ تاڵەبانی گەیشت ئەوانە ئەو هاوکارانە دیسانەکەەوە بەردەوام دەبن سبەی ئینشاڵە لە بەربەیانیەوە تیمەکان بەردەوام دەبن تەواوکەری تیمەکانی تر دەبن کە لە ڕۆژانی لە ئەمڕۆ و دوێنێ بەردەوام بوون لە هاوکاریکردن و بەهانە چوونی لێ قەوماوان تەنانەت بەشێک لە ئەوەی کە خاوێنکردنەوەی ماڵی زیان لەکەوتوان لێ قەوماوان بوو ئێمە بەڕاستی دەزانین کە هەموو خەڵکی هەرێمی کوردستان لە ئاست ئەو بەرپرسیارەتە دابین لاەنە پەیوەندیارەکە لە ئاست ئەو بەرپرسیارە دابن کە بتوانین بەڕاستی بەشێک لە برینی ئەو هاوڵاتیانە ساڕێژ بکەینەوە بتوانین هاوکاریان بین لەو سەرماوسوڕی زستانەوە کە بتوانین نەهێڵین بەڕاستی بکەونە زێردەسەڵاتی قەدەرەوە بۆیە کاروانەکان گەیشتن بەیان دەست پێ دەکەن تیمەکان دەست بەکار دەبن و لە ڕۆژانی ئایندەش ئەو کاروانانە بەردەوام دەبن تا ئەو کاتەی کە لە توانای یەکێتمانی کوردستان دابێ بە تاکید بە دیسانەکە دەڵێمەوە ئەوە منەت نییە لەسەر خەڵکی هەولێری خۆشەویست دەکەین ئەمە بە ئەرچی خۆمانی دەزانین بە هەردوو ئاراستە بە ئاراستەی خودی یەکێتمانی کوردستانەوە لەمان کاتیش لە ڕێگەی تیمەکانمانە لە پەرلەمان و لە حکومەت و تەنانەت لە حکومەتی خۆجێی هەولێریش